کۆمپانیای دۆلفین سی بۆ بازرگانی گشتی سنووردار یەکێکە لە کۆمپانیا بەناوبانگەکانی هەرێمی کوردستان لە بواری هاوردەکردنی خۆراکە سەرەکیەکانی وەک برنج و ڕۆن و چا و نیسک و نۆک و فاسۆلیا و سەرجەم خۆراکە وشکەکانی تر و پاککەرەوەکان بە گشتی کاری هاوردە دەکات. ئاشکرایە یەکێک لە بەرهەمە ناوازە و ناسراوەکانی کۆمپانیای دۆلفین سی بریتییە لە برنجی خڕی دۆلفین سی. لەم ڕاپۆرتە مەیدانییە وردەکاریی چۆنێتی بەرهەمهێنانی برنجی دەنک خڕی دۆلفین سی دەخەینە ڕوو. ئەم کارە مەیدانییە وەڵامدەرەوەی ئەم پڕوپاگەندانەیە کە لێرە و لەوێ لە هەندێ سایت و پێگە کۆمەڵایەتیەکان بڵاو ئەکرێنەوە کە گوایە بەشێک لە برنجی بازاڕەکان لە مادەی پلاستیک و چەند شتێکی تری زیانبەخش بەرهەم هێنراون کە لە ڕووی واقعیەوە تەواو قسەیەکی بێبنەمایە و زۆر دوورە لە ڕاستیەوە. بۆ ئەم مەبەستە کۆمپانیای دۆلفینسی بە سەرپەرشتی خودی خاوەنی کۆمپانیاکە سەردانێکی مەیدانی بۆ وڵاتی ڕووسیا کرد و لە نزیکەوە تەواوی قۆناغەکانی چۆنێتی بەرهەمهێنانی برنجی دۆلفینسی بۆ هەموو خەڵک خستە ڕوو. گەشتەکەمان لە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانیەوە دەستی پێکرد. ئەم دیمەنانەی دەیبینن وڵاتی ڕووسیایە لە سەرەتای وەرزی پایز و کاتی درێنەکردن و کۆکردنەوەی بەرهەمی چەڵتوکە. بەهۆی لەباری کەش و هەواکەی مەرەزە لە ڕووسیا بە شێوەی دێراو ناکرێ، بەڵکو بە پێچەوانەی هەرێمی کوردستان مەرەزە هاوشێوەی گەنم و جۆ بەرهەم دەهێنرێ. لەبەر ئاسانیی بەرهەمهێنانی، ساڵانە پانتاییەکی یەکجار زۆر گەورە دەکرێ بە مەرەزە، چونکە خزمەتکردنی ئاسانە و زۆر ئاوی ناوێ. لە هەمان کاتدا وڵاتی ڕووسیا بەهۆی نزیکبوونی لە جەمسەری باکوورەوە ئاوی زۆرە و بە گشتی کەش و هەوایەکی ساردی هەیە و ساڵانە بڕێکی زۆر بەفر و باران دەبارێ، ئەمەش هۆکارە بۆ زۆربوونی ئاو و پەرەسەندنی چاندنی مەرەزە. ئەو پانتاییە گەورەی لەم دیمەنانەدا دەبینرێن هەمووی مەرەزەیە کە هێشتا بە تەواوی پێنەگەیشتووە و بە زوومی کامێرەی ستافی کۆمپانیای دۆلفینسی گیراوە. وەک ئاسانکاری و بۆ بەرز نەبوونەوەی نرخی برنجەکە لەم ناوچەی ڕووسیا کارگەکان هەر لە نزیک کێڵگەکان بنیاتنراون وەک لە وێنەکاندا دەردەکەون. ڕووسیا ئەوە مامەلی برنجی ڕقم دووە ڕقم دۆری کۆمپانیان سێ مامەلی هەیە کە ئێمەشیان لەگەڵەکەن مەخۆی هەر لە منتقەکە لە لادەیەکە لە ناو باخی برنجەکانە خۆی منتقەکە باخی برنجە مامەلەکە لە ناو باخی برنجەکانە برنجەکە لێرە چێنراوە بە چاوی خۆمان بینیمان پیشانتانێ لە ڤیدیۆ ئینشاءاللە. لەگەڵ پێگەیشتنی پەیتا پەیتا ڕەنگی مەرەزەکە بە تەواوی زەرد دەبێ و ئیتر کاتی درەوکردن دەست پێ دەکات. دێکە لە دێکانی ڕوسیا برنجە برنج برنجیان دووریوە سە برنجەکە ئەدورن و تاگێکن هاڕیان. لە ڕووسیا بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیاوە باشترین جۆری دەڕاسەی تایبەت بۆ دروێنەکردنی مەرەزە بەکاردەهێنرێ. ئەمە دیمەنی درەوکردنی مەرەزەیە بە ئامادەبوونی ستافی کۆمپانیای دۆلفین سی کە بە مەبەستی کڕین و سەرپەرشتیکردنی پرۆسەی بەرهەمێنانی برنجی خڕی دۆلفین سی ڕاستەوخۆ لە شوێنی کارکردن و بەرهەمێنان ئامادەبوون. ئەمە سیاقی دەراسەکەمانە، سیاقی دەراسی دۆلفین ئێوەش خۆم سڵاو بەڕێزان، ڕێزمان ئێوەتان. مەرەزە دوای قۆناغی دروێنەکردن چەند ڕۆژێک دەخرێتە بەر تیشکی خۆر بۆ وشکبوونەوەی. سوکەکەیە پێشتر جوڵاوەتەوە دانا وشک بۆ تۆ ئێستا ئەیهارن ئەمە چەڵتوکی برنجە ئەمە پێشتر گیراوە باز لێنگا تا وشک بێتەوە. دواتر جارێکی تر بە دەڕاسە کۆ دەکرێتەوە و خەرمان سوور دەکرێ و چەڵتووکێکی ئاڵتونی لێ بەرهەم دەهێنرێ. دوای درەوکردن و وشکبوونەوەی جارێکی تر دووبارە بە دەڕاسە کۆ دەکرێتەوە. دواتر چەڵتوکەکە لە بارهەڵگری گەورە بار دەکرێ و دەنێررێ بۆ کارگەکانی بەرهەمهێنانی برنج. ئەمەش بە مەبەستی پاککردنی چەڵتوکەکە و ئامادەبوونی بۆ لە کیسەکردن. لێرەدا ستافی کۆمپانیای دۆلفینسی داوا لە شۆفێری بارهەڵگرەکە دەکات نمونەی چەڵتوکەکەیان نیشان بدات وەک لە وێنەکاندا دەردەکەون. دوای گەیشتنی چەڵتوکەکە بە کارگە، لەم شوێنە تایبەتە بارە چەڵتوکەکە بەتاڵ دەکرێ و بە فشاری هەوا دەچێتە ناو کۆگایەکی تایبەت. ئێرە کۆگایەکی زۆر گەورەیە. چەڵتوکەکە پێش قۆناغی پاککردنەوەی بڕێکی یەکجار زۆر چەڵتوک لەم شوێنەدا دەپارێزرێ و دواتر دەنێررێ بۆ بەشی بەرهەمێنان لە کارگەکە. چەڵتوکی برنج لە ڕووسیا، چەڵتوکی برنجی دۆلفین. دۆلفین سی بەس دۆلفین سی هەموو کەس لێی ئەپرسی. دۆلفین سی بۆ ماڵانە لە نرخا زۆر هەرزانە دۆلفین سی بۆ میوانە بۆ سەر سفرەی خێزانە دۆلفین سی بۆ میوانە بۆ سەر سفرەی خێزانە دۆلفین سی تام و چێژە توانایە وزە و هێزە. ستافی برنجی دۆلفینسی بە پێویستیان زانی ڕاستەوخۆ سەردانی یەکێک لە کارگەکان بکات کە سەرقاڵی بەرهەمهێنانی برنجی دۆلفینسین، بەم شێوەیە چوونە ناو کارگەکەوە. ئەم سیارانە چەڵتوکیان هێناوە بۆ مامەد. ئەم مامەدە لە لادێکە لە لادەکانی ڕووسیا. دۆلفین گەشتە لادەکانی ڕووسیا. لە کارگە چەڵتوکەکە لە یەکەم قۆناغی بەرهەمهێنانی بە شێوەیەکی زانستی هەموو ئەو وردە بەرد و خۆڵەی کە تێکەڵ بە چەڵتوکەکە بووە جیا دەکرێتەوە و ئەکرێت بە چەڵتوکێکی پاک. دوای پاککردنەوەی چەڵتوکەکە لە وردە بەردەکان، ئیتر دەست دەکرێت بە لێکردنەوەی ئەو توێکڵە ئاڵتونی کە دەنکە برنجەکانی پێ داپۆشراوە و بەم شێوەیە برنجێکی جوانی شووشەیی لێ بەرهەمەهێنرێ. لە کاتی بەرهەمهێنانی برنجەکە لەلایەن سەرپەرشتیاری بەشی هونەری کارگەکە نموونە لە هەموو برنجەکان وەردەگیرێ و پشکنینیان بۆ دەکرێ و تێبینی تەواو لەسەر چۆنێتی و پلە و کوالیتی برنجەکە دەنووسرێ. دوای پاککردنی چەڵتوکەکە لەم کارگەیەدا، لە قۆناغێکی تردا برنجە پاککراوەکە لە بێژنگ دەدرێ و هەموو دەنکە ورد و شکاوەکانی جیا دەکرێتەوە بە نرخێکی هەرزان دەفرۆشرێ. بەم شێوەیە تەنها دەنکە جوان و ساغەکانی ئەمێنێتەوە و هەناردەی هەرێم دەکرێ. دوا قۆناغی کاری بەرهەمێنانی برنج لەم کارگەی وڵاتی ڕووسیا کە برنجی خڕی دۆلفینسی لێ بەرهەم دەهێنرێ بریتییە لە تێکردنی برنجەکە لە کیسی تایبەت بە کۆمپانیای دۆلفینسی بە کێش و قەبارەی جیاواز. دواتر بار دەکرێ و بەرەو هەرێمی کوردستان بەڕێ دەکرێ و لەگەڵ گەیشتنی لە کۆگاکانی کۆمپانیای دۆلفینسی دادەگیرێ و لە ڕێگەی بازرگانە ناوخۆییەکان بە نێو شار و شارۆچکەکان بڵاو دەبێتەوە و لە مارکێت و دوکانەکان دەفرۆشرێ. ئەم گەشتەی ستافی کۆمپانیای دۆلفینسی بۆ دڵنیاکردنەوەی کڕیارانی برنجی دۆلفینسی و هەموو خەڵکی کوردستان بوو بە گشتی، هەروەک خاوەنی کۆمپانیاکە ئەڵێ ئەوان هیچ ڕۆژێک گومانیان لە سروشتی بوون و کوالیتی بوونی بەرهەمەکانی خۆیان نەبووە، بۆیە ڕایگەیاند. ئێمە وەکو کۆمپانیای دۆلفینسی زەمەنێکی دوور و درێژە لە کاری بازرگانیە کار دەکەین و بە پێی توانا و لێهاتووی خۆمان توانیمانە باشترین کوالیتی موادەکانمان بە باشترین کوالیتی بێنین بۆ هاوڵاتیانی بەڕێز. ئێستا باشترین برنجی دۆلفین کە باشترین کوالیتیە و رکابەری نییە لە بازاڕەکاندا توانیمانە بە کوالیتێکی زۆر بەرز و بە سعرێکی زۆر گونجاو دابین بکەین بۆ هاوڵاتیانی بەڕێز. ئێمە دوای ئەوەی پروپاگەندەیەک بڵاو بوو لە بازاڕا کە برنج لە پلاستیک و لە مادەی زیانبەخش بەرهەمێنراوە، ئێمە زۆر دڵنیا بووین لە کوالیتی برنجی دۆلفینسی، بەڵام لەبەر دڵنیاکردنی هاوڵاتیان هەستاین بە گەشتێک بۆ رووسیا، خۆمان بە چاوی خۆمان و سەرپەرشتی کێڵگەکانی برنجمان کرد، سەردانێکی مەیدانیمان کرد بۆ وێ. زۆر زۆر دڵنیا بووین کە برنجەکانمان دڵنیاش بووین پێشتر بەس دڵنیای زیاتر بووینەوە ویستمان بۆ دڵنیایی زیاتر بین بە هاوڵاتیان کە شێوازی برنجەکە چاندن و دوورینەوە و لە چیزنا پاکردن و لە چیزنان بە شێوەیەکی زۆر باش وێنەمان گرت و بۆی پێشکەش ینی پیشانی هاوڵاتیانی بین کە شێوازی برنجی دۆلفینسی بە چ جۆرێک بەرهەمێنرێت. دۆلفینسی بەس دۆلفینسی هەموو کەس لێی ئەپرسی. دۆلفینسی بۆ ماڵانە لە نرخا زۆر.